فەراز سەهرای بۆ دایک وەوی ماڵیەوە فەرهاد سەهرای هەر بژی بە سەربەرزی سادی کرماشانی برای بوکەنەشینە کاکە ئومید خۆشەویست دووبارە سادی کرماشانی بۆ کاکە شەهابی حەمیدی بۆ کاکە نازار بۆ کاکە سالارش بۆ کاکە هەمەش ئەوە لەلایەنی مازیار بۆ سەرچۆپی بۆ بێهروز سەهرایی بۆ محەمەد سەهرایی ماڵیەوە پێوانە بەڕێزەکان خواهشەکەیم شاباشەکەیشت سەر چاو مەگرن دوو نەفەر بێژن 55 نەفەر بێژن. لەلای محەمەد سەلیمی ئەڵێ بۆ دەنگە بە سوزەکەی پارچە دەبینی ئەڵێ گیرایی هەست کوڕ ڕوح و ڕەوانە ئەو کوڕە دەی. کاکە نامدار مەجیدی پەنج بەرگازانی بۆ کەیان مەجیدی زاوای بیسی یەک باوکە بۆ کاکە کەیان مەجیدی دەستگیرانەکەی دەستی خۆش کاکە نامدار باوکی کاکە کەیان ماڵیاو بێ هەر بژی کەیان مەجیدی هەر بژی ئەسەن. ئەو شەرەشە لەلایەنی هادی سالار بۆ کەیهانی مەجیدی خۆی و دەستگیرانەکەی بۆ کەیهان مەجیدی خۆی و دەستگیرانەکەی لەلایەن هادی سالاری بارزو بەرز هەزاران سڵاوی لێبێ دەی کەیهان فەرهاد سەهرایی خەڵاتی جوان بۆ کەیهان مەجیدی بۆ دەستگیرانەکەی فەرهاد سەهرایی بۆ کەیهان مەجیدی دەستگیرانەکەی فەرهاد سەهرایی بۆ کەیهان و دەستگیرانەکەی بەڵێەوە. هەورامی ئەسڵ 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 دەکەن. ئەو شاباشە لەلایەنی مامۆی کاک کەیهان خەڵاتی جوان بۆ سەرجەم مێوانە بەڕێزەکان کاک سالاری لوتفی هەرێ بژی بە سەربەرزی برای بەڕێزم. ئەو شاباشە لەلای ناسر عەزیزی بۆ خوشکەکانی خۆی دووبارە ناسر عەزیزی بۆ خوشکەکانی بکەنەشینە تەک تەکیان دووبارە ناسر بۆ بنەماڵەی عەزیزی بۆ بنەماڵەی لوتفی بۆ شێرەی پەڵەنگان بۆ شێرەکەی پەڵەنگان بەڵێەوە. ئەو شاباشە لەلای ئەمیر سەهرایی بۆ کەیهان مەجیدی دەستگیرانەکەی ئارەزوو خۆشبەختیەکای بۆیان دەی. ئەو شاباشە لەلایەن ئەمیر سەهرایی بۆ سەرچۆپی پێش مەڵیەوە. ئەوە لەلایەنی ئەمیر سەهرایی بۆ هاوسەری ژیانی خۆی لە سەرچۆپی بەراو سەهرایی بۆ ئەمیر سەهرایی و براژنی بەراو سەهرایی بۆ ئەمیر سەهرایی و براژنی ماڵیەوە. کاکە ئیرشادی بەڕێز بۆ بنەماڵەی سەهرایی یەک دانەی دەڕەشێ هەر لە ئێسەوە سڵامتان لێگەدەی. ناسر عەزیزی بۆ خەڕوزەکانی خۆی بۆ مامۆستاکانیشی دەی. کژاوەکەی بێنن هەی بێنن بێنن کژاوەکەی بێنن یارم مندا ئەڵا دڵی مشکێنن یارم مندا ئەڵا دڵی مشکێنن. وەی لەرزانە وەی لەرزانە ئەی داد و بێ ئیداد خۆ من نەماوم ئەی داد و بێ ئێداد خۆ من نەماوم وەک جۆگەلای ئەی ئاو خوێندێ لە چاوم وەک جۆگەلای ئاو خوێندێ لە چاوم گوناحم نییە کە بۆت سووتاوم ئەی وەی لەرزانە گیانم لەرزانە لەرزانەکانی لەرزم لێ دێنێ لەرزانەکانی لەرزم لێ دێنێ حسیا بەجارێ ڕیشم دەربێنێ یاڵڵا. شاشی کاکەم مەهدی سەحرایی بۆ تەک بە تەک بوونە ماڵێ سەحرایی نەبی هەرە بژی. ئەو شاباشە لەلای کاکە حەمید ڕەوهانی بۆ بکوو زاوا ماڵیەوە. ئاخە نەبی سەحرایی بۆ کاکە ناسر و بۆ شەیدەخە دەستگیرانەکەی ماڵیەوە بێ ماشەڵڵا. کاکە حەمید ڕەوهانی دووبارە بۆ بنەماڵەکەی بکوو زاوا. هەر بژی کاکە حەمید ڕەوهانی بۆ باوک و دایکی بووک بۆ براکانی بووک ماڵیەوە بۆ مامۆکی ماڵیەوە ڕەوهانی. شاهۆ ئەسیزی پێشکەشەکە بۆ دیاری نمونەی ئەورەمەناچ سیروانی بەهرامەزادێ. ئەڕای بۆکانی مینا گوڵوا گوڵوا مینا چوومیانە دواوە مینا گوڵوا گوڵوا مینا کچانم بەخێڵە مینا یاری من هۆ مینا ناڵکەنە باژاوە مینا گوڵوا گوڵوا مینا کچانم بەخێڵە مینا گوڵوا گوڵوا مینا ناڵکەنە باژاوە مینا گوڵوا گوڵوا مینا هەورامی هەسەن. ئەو شاباشە لەلایەنی فەرزاد بۆ فەرەیدون و دڵبەری براژنی. هەر بژی بۆ فەرەیدون و خۆش بێ. دەی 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 ئێستا. دەی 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 ئەمەری. بێسە مامۆستا بێهرام بێسە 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 بێسە. ئەو شاباشە لەلای ئەمیر سەحرایی پێنج بەرگەزاری بۆ حەمید ڕەوهانی ڕئیس بنیاد مەسکەن کامیاران. بۆ حەمید ڕەوهانی بژی. شاشی عەلی سەحرایی بۆ ڕەوهانی. کاکەم ئیدریسی خۆشەویست بۆ کوڕەکەی ئەورامانات بۆ چاوەکان شام نادری خۆشەویست ماڵیەوە بێ یان ئەو بۆ شاباشە دیاری ئەورامانات کاک سیروانی بەهرام سادە ماڵیەوە ئەو بێ. شاباشە لەلای دایکی بووکێ خەزەر تایبەتی کەیهانی مەجیدی خەڵاتی جوان بۆ بکوزاوە لەلای کەیهان مەجیدی بۆ بکوزاوە ماڵیەوە فەردین سەحرایی بۆ شابانوەکەی خۆی شیوا خانم بۆ برازاکانی خۆی بۆ براژنەکانیشی لەلایەن دایکی ئەروس خانم بۆ عارفی سەعیدیانی خۆی و بنەماڵە بەڕێزەکەی سەعیدیانی لەلایەن دایکی ئەروس خانم بۆ عارف سەعیدیانی ماڵیەوە حەمید سەحرایی فەردین سەحرایی بۆ برازاکانی خۆی شەیدا ریکا یەڵا لەلایەن حاجی سالار پێشکەش بۆ شێشکەنێشکەکەی ماڵیەوە فاتمە چاوە ڕاستەکەی ماڵیەوە هەر بژی مام سالار. هەر بژی مامە سالار ژی. شاشی کاکە ئومید کاکە ئومید بخاڵە مەنوچەر بۆ ڕئیسی نێزەتی سەوادی ئاموزی معار بژی خاڵە ئومید بۆ کاکە ئەو شاباشە مەنوچەر. لەلای مەنسوور ئەڵێ فەرشاد خوا نەکا سەرما بیخۆی دەی باوکە بەهارە تازە تەواو دی. ئەوە سەیانی فەردین بۆ وەفادا خانم دایکە زەحمەت کێشەکەی بۆ شێوا خانم بۆ براژنەکانی ژی. مەنسوور ئەڵێ زاوە زاوە بێ هەڵپەڕە زاوە. هەر جوان سەبێنە ئەسە دەی دەی دەی. فەردین تایبەتی بۆ شابانیوەکەی خۆی بۆ شیواخان هەر بژی فەردین. مەنسوور بۆ تاقە گوڵەکەی بۆ گۆناخان ماڵیەوە مەنسوور ژی. هەر بژی شێتە گیان. ئەو شاباشە لەلای ئەرشیە بۆ ئارەش و دەستگیرانی ماڵیەوە ئەفەرین ئەرشیە. کاکە ئومید ڕئیسی نێزەتی سەواد ئامۆزی بۆ چاوەکانی ئەمەنوچەر خاڵە ئومید ماڵیەوە بێ. لە ماڵیەوە ئەو شاباشە لەلای محتەرەم خانم خۆشکی بەوی خەڵاتی جوان بۆ بکوزاوە لەلای محتەرەم خانم خۆشکی بەوی بۆ بکوزاوە دایکی ئەو شاباشە لەلای دایکی بووک خەڵاتی جوان بۆ ئارەش و دەستگیرانی ماڵیەوە دایکی بووک بۆ ئارەش بۆ دەستگیرانی ماڵیەوە باوکی ئەروس خانم بۆ ڕەهیم و ڕەهیم خاوەری بژی بژیت ماڵیەوە. وەرە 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 قارەمە منەوە ژی. ئرشاد بۆ سەرشۆپی ماڵیەوە ئرشاد بۆ سەرشۆپی ژی. ئاغەکەیان مەجیدی بۆ کۆرمسقای فەرشە دەبینی لە کۆرمسقا بە پێچانە بۆ کەیان مەجیدی بۆ دەستگیرانەکەی هەسە. سائل کرماشانی بۆ بکوزاوە، سائل کرماشانی بۆ بکوزاوە، سائل کرماشانی زاوە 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 ئاگای لێبێ سائل شاباشوەکە ژین. ئەو شاباشە تایبەت بۆ ئیسام سەحرایی لە لای دایکی پێشکەشە بە ئیسام سەحرایی. دووبارە دایکی کاک ئیسام خەڵاتی سومەیە و شەهلا دەکا. ژی ماڵیەوە دایک کاک ئیسام بۆ سومەیە و شەهلا. کاک سائل کرماشانی بۆ پێشە دەبینی ماڵیەوە. ئەوە کاک سائل کرماشانی بۆ بەخێرهاتنی بووک و زاوا بۆ سەرجەم مێوانان پێشکەشە بە خوشبەختی بووک و زاوا. یەک دوو سێ ئالا. ئەوە بە کاکە بەهروز بەخێرهاتنی دەکەم. کاکە بەهروز بەخێربێی. وێنە بەرزەکەنانی ئەقە سالار باوەک وەوی مێوانە بەرزەکان تکایە ڕعایە چۆپیکەن، ڕعایە چۆپی دەستان خۆش بێ، ڕعایە چۆپیکەن دەستان خۆش بێ. چاوەکەمی ئەرە بژی ماڵە سالار ئەسا دای دای دای. ئەو شاباشە لەلای مەنسوور بۆ عەزیزی زاوا بۆ گەلاویش خوشکی بەڵێوە. ئەو شاباشە لەلای خۆمان بۆ ساسان ژی محەممەد سەلیمی بۆ کاکە فەرشاد هەربژی ماڵێوە. چاوان ڕەشاکەم بوون باجەلادم پێیان بفەرموو مەدەن عەسابم، پێیان بفەرموو نەدەن عەسابم. وەنازل نازل وەنازل نازل ماچی کەڵەکە قەڵبم لێوە قەڵبم لێوە ئەسا. مەنسوور تایبەت بۆ سالاری مامۆی خۆی ژی بۆ کاچانی باوکی بەڕێزی بەردین تایبەت بۆ دایکە زەمە لەسەر چۆپی بۆ وەفادەخانم ماڵیەوە. محەممەد سەلیمی بۆ کاکە فارزان ئەملا و ئەولاکەی بەشبێ. مەنسوور پێشکەش بۆ وەفادەخانم لە چۆپی ئەڵێ هەر لە خۆ دەرژوانە ژی. محەممەد سەلیمی بۆ خالوی خۆی کاکە فەرزاد بۆ بنەماڵەی عەزوزی بۆ بنەماڵەی ڕەحمانی. ئەو شاباشە لەلای مەنسوور، لەلای مەنسوور ئامۆزای بووکەکان بۆ بووکەکان بۆ زاوا زەڕینە بۆ بووکەکان بۆ زاوا زەڕینە بۆ سەر چۆپی تابن چۆپی لەلای مەنسووری بەڕێز ماڵی ئێوە. دەی کەمەرە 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 لوولە مازنێ ومن وانکەگەرێ کەمەرە لوولە مازنێ ومن وانکەگەرێ نایبە کەمەرە لوول وڕیشەڵاکەی مەرێ نایبە کەمەرە لوول ڕیشەڵاکەی مەرێ ڕیشەڵاکە مەدەن مەدەن مەدەن. ئاغەکەیان مەجیدی ئاغایانی عەزیز سەحرایی و خانمەڵیەوە. ئاغەکەیان مەجیدی بۆ فەرات سەحرایی و خانمی ئاغەکەیان مەجیدی دیسان ئاغەکەیان مەجیدی بۆ دایک و باوکی ساوەوی ماڵیەوێ بۆ دایک و باوکی باوەوی مێوانە ماڵیەوێ. بێنم گیان لەسە مێوانە بەڕێزەکان ئەوە 200 جارە ئێلامەکەی بە دووربینی شخصی فیلمبەرداری مەکەن باوکە. بەخوا هەر کەس فیلمبەرداری بکە ئاینە ناو زاوقی کەسی دووربین بەدەست نەگری. مەدە بە ناو زۆقیە باوکە. ئەو شاباشە لەلایەن ئومید و سەعید لە سەحنە ڕئیسی ئاموزش و پەروەرش نهضت و سەواد ئاموزی. بژی. باوکە ئیشەڵا خۆت قوتن باوەڕم بێ و سەوادانە باسەوات کرد باوکم. شاهۆ عەزیزی بۆ بۆ فەرزەندی ئەورامانات شەهابی نادری. چاوەکەمی. محەممەد سەلیمی بە تایبەت بۆ کاکە فەرژاد ئەمینی ئەڵێوە ژی. دەی. وای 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 دای دای و دای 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 و دای بەماڵ و شێ بەماڵ و دای بەماڵ و دای بەماڵ و دای بەماڵ و دای بەماڵ و شێ بەماڵ هەرمشینە دەگێڕم کافر نەبینێ حاڵە گەرمەشینە دەگێڕم کافر نەبینێ حاڵە وە کەمەنە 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 لوول وەک بازنێ وە عینوانە گرتووتێ کەمەنە لوولە بازنێ وە عینوانە گرتووتێ شێچە ماڵ بە کوڕمێ بۆ ئەو شوێی کردوت بۆ بۆ ئەو شوێی کردوتێ ئەسە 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 ئەو شوێی خەبەر یەسە. ئا دەست خۆش فیلمبەرداری مەکەن بە دەستوری کاک سالار مام خواهشەکەم سالار فیلمبەرداری مەکەن. ئا سالار بەرزانی هەر بژی مام سالار. ئەوە کاک ساسان بێهتەرین فیلمبەردارە خۆی و هاوڕیانی ئێوە دیەتر زەحمەت نەکێشن دەست خۆتانی شەکەت مەکەن پایە فیلمبەردار و ئاغا ساسان زەحمەت ئەکێشن. کاک ئومید و سەعید لە سەحنە بۆ چاوەکانی خاڵە مەنوچەر ماڵیانەوە بێ. ئەوە لەلایانی فەرزاد ڕەحمانی بۆ ئەمیر و بووکەکان مەنسوور بۆ بووکەکان. ئاوازە هەر بژی قەمەری. لەلایانی ئاریا بۆ من هەناسێ ژی ئاریا بۆ من هەناسێ ئاریا بۆ فەریدە خانم ماڵی ئەوە ئاریا. ئەسە بۆ ئیستودیۆ ئاریا ئەسە. ئەمیر بە تایبەت بۆ بووک و زاوا ژی ئەمیر بۆ باکەکەی هەورامان مەنسوور هەندێ شوانگەرە و تەقاوە. چاو بە چاو. ئەوە لەلایانی ئەحمەد سەلیمی بۆ کاکە باقر و بنەماڵەکەی محەممەد سەلیمی بۆ کاکە قارەمان و بنەماڵەکەی ماڵی ئەوە محەممەد سەلیمی. بۆ دای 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 خەوبارگی توانە فیر کنەگیانی شیرینە خەوبارگی توانە فیر کنەگیانی شیرینە دای نەخواندایەوە کنە مەرگۆ نەبینەوە دای نەخواندایە بنە مەرگەکە نەبینم هەورامی ئەسە ئە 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 ئە. ئەوە لەلایانی محەممەد سەلیمی ئەژی کاک پاشا لەشەڵا هیچ مەرگۆ نەبینم. چاوەکەمی حەمەگیان ئەسە. شاهۆ عەزیزی بۆ نمایندەی ئەورامانات شەهابی نادری فقط خۆت. كنا جبان مانيشا تو وسالا باشا جاد بوسو كماني شنا برا سواشا كنا دوسو كماني كنا برا سواشا كنا خباري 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 توانا بينا عياني شيرينا خباري توانا بينا عياني شيرينا كنا فندايا فرقا كنا فينا فرقا كنا بينا. ئاربژی ماسوور دای. شاشین ئاغەکەیان مەجیدی بۆ بنەماڵەی مرادی لە گەهوارە خۆشەویست ماڵیان بیاقەکەیان مەجیدی سوپاس دەکەین بۆ بنەماڵەی مرادی لە گەهوارە ماڵیەوە تێکە تێکە باوکە ئەسە ئەهۆ دەی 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 سوڵتان خەبەری ئەسە. ئەوە لەلایانی فەرزاد بۆ ئەمیر ماڵی ئەوە بۆ کاک وەحید هەربژی. شێتە گیان هەسە مەسوورە شێت ئەسە دەی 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 ئەهۆ. دەک سڵام سەرە ببێنم قەمەری ئەسە ئەهۆ. ئاتەش ئاتەش قەمەری تێکە باوکە ئەهۆ. بەرا سەهرایی بۆ باوکی بەرا سەهرایی بۆ باوکی بەرا سەهرایی بۆ وەمی و زاوا بەرا سەهرایی بۆ زاوا وەوی بەرا سەهرایی بۆ زاوا بووک ئەڵێ هاتن لە کەرکووک ماڵی ئەوە. ئەو شاباشە لەلایانی فەرزادی بەقی بۆ بووکەخان فەرزاد بەقی بۆ زاوا و بووک ماڵێەوە. شاشیر آخه کیهان مجیدی پنج پرگازانی بۆ کۆ بەسقای فرشادە بینی بۆ ماز بێنام قەمەری بۆ ماسیار ماریاوە بێ هەرە بژی کیهان مەجیدی. ئەو شەباشە لەلای کاکە بەختیار ڕەوهانی بۆ سەرچۆپی ماڵیەوە فەرزاد بۆ کاکە قارەمان دووبارە بۆ کاکە قەهرەمان بژی فەرزاد. ئاریا بۆ دایک و باوکی خۆی هەر بژی ئاریا بۆ سمەیەکانی بۆ شوەکەی دووبارە ئاریا بۆ بفوزەوە هەر بژی ئاریا ئافەرین ئاریا. سەحرای بۆ باوکی فەرا سەحرای بۆ باوکی چەمەکە هەمە ڕەحیمی وەشەویستی مەنسوور تایبەتی بۆ ئەزارەتخانەی مامۆژنی هەرە بژی مامە سەلیمی دووبارە بۆ فەرشە دەبینی بێهزاد بۆ برا گەورەکەی کاکە فەرزاد بۆ برا گەورەکەی قارەمان خان دووبارە بۆ کاکە قەهرەمان هەر بژی کاکە قەهرەمان. بەرا سەهرای بۆ کاکە خۆشتەزاکەی ئەوین ئەوین شکۆلە بۆ تاقانە ئەوین بژی بژی. ئەو شەبەشە کاکە سامیر بۆ باوک و دایکی زاوای بەڕز هەر بژی زاوای بەڕز هەر بژی زاوای بەڕز. دەستی خۆش ئافەرین هەر بژی. حەمید بۆ باوکی لەسەر چۆپی حەمید ڕەوهانی ماڵی ئەوە بۆ باوکی لەسەر چۆپی فەرا سەحرایی بۆ دایک بۆوی فەرا سەحرایی بۆ دایک بۆوی بۆ دایک بۆوی فەرهاد بۆ دایک بۆوی فەرهاد بۆ دایک بۆوی فەرهاد بۆ دایک بۆوی ژی. ئەوە لەلایەنی سەرداری ڕەوهانی بۆ براکانی سەردار ڕەوهانی بۆ براکانی ماڵی ئەوە. ئەوە لەلایەنی مەنسوور ئەڵێ ئەو شەباشە بۆ خۆشکی بووکەکان بۆ خۆشکەکەی بووکە بۆ خودی بووکە هەر بژی بووک هەر بۆ خۆتە خۆت. ئەوە لەلایەنی فەرا فەراز سەهرایی بۆ وەفا دەخەنم لەسەر چۆپی فەراز سەهرایی بۆ باوکی فەراز سەهرایی بۆ باوکی ئەوە لەلایەن دایکی بوو کێ بۆ خۆشکی بۆ خۆشک و برا بەڕێزەکانی خۆی ماڵیەوە لەلایەنی خۆی دایکی بوو کێ بۆ خۆشک و براکانی خۆی ماڵیەوە.